سڵاو قوتابیانی بەڕێز لە وانەیەکی تری ڕێزمانی کوردی پۆلی 12 لەگەڵتانی ئەویش ئەرکی جێناوە کەسێ لکاوەکان وەکو تەواوکەری بە یاریدە واتە جێناوە لکاوەکان لە ناو ڕستەی چۆن ئەرکیان دەبتە تەواوکەری بە یاریدە لە وانەکانی ڕابردوو خوێندمان ئەرکیان دەبوونە بەرکار و ئەرکیان دەبوونە بکەر تەواوکەری بە یاریدە دەڵێ ئەو ناوەیە یان ئەو جێناوەیە کە لە ڕستەدا مانای کار تەواو دەکات بە یارمەتی ئامرازی پەیوەندی. دەبی ئامرازی پەیوەندی مەرجە لە ڕستەکەی هەمان بی. لۆ ئەوەی جێناولکاوەکان ببنە تەواوکەری بە یاریدە. چەند ئامرازێکی پەیوەندیمان هەیە، بۆ، لێ، پێ، تێ. ئەوانە ئامرازی پەیوەندینە لەو بابەتەی جێناولکاوەکان بە یارمەتی ئەوانە ئەرکیان دەبێتە چی؟ دەبنە تەواوکەری بە یاریدە. ئێستا خاڵ خاڵ باسیان دەکەین، دەرێ کۆمەڵەی یەکەم و دووەم، ئاگەدار بن کۆمەڵەی سێیەم لەگەڵ ئه و نونی بە هیچ شێوازەک نابنە تەواوکەری بەیاردا، تەنها کۆمەڵەی یەکەم و دووەم دەبنە تەواوکەری بەیاردا. کۆمەڵەی یەکەم لە چەند خاڵێکی دەبتێ، کۆمەڵەی دووەمیش تەنها لە یەک خاڵان دەبتە تەواوکەری بەیاردا، ئەویش ڕابردووی تێپەڕە. باش خاڵی یەکەم دەڵێ گەر کاری ڕستەکە ڕابردوو ڕانەبردووی تێنەپەڕ بوو واتە تێنەپەڕ بوو دەرێت جێناولکاوەکانی کۆمەڵەی یەکەم میممان تئتان یان دەبنە تەواوکەری بە یاریدە لە دوای ناوێک دێن هەردەم ئەو ناوە ئەرکی چیە ناوەکەمان ئەرکی بکەرە لەبەر چ بکەرە لەبەرئەوەی کارەکەمان تێنەپەڕە ئەوجە چ ڕابردوو بی چ ڕانەبردوو بی ئەوە ناوەکەمان دەبێتە بکەر. ئێستا ئەو ڕستەی دایتەمە دەڵێ نامەکەم بۆ هات. نامەکەم بۆ هات. هات کاری ڕابردووی نزیکی ڕاگەیاندنە و تێنەپەڕیشە باشە تێنەپەڕە. ئامرازی پەیوەندی بۆ لە ڕستەکەی هەیە. دەڵێ میم ئەرکی چییە؟ ئەگەر بیکەنە جێناوی سەربەخۆ فراوانی بکەین دەڵێ نامەکە بۆ من هات. بۆ من. من دەبمە چ؟ دەبمە تەواوکەری بە یاریدە. ئەگەر بەو شێوازەش نەتزانی، جێناوە لکاوەکە و ئامرازە پەیوەندییەکەی لە ڕستەکەی لابدە، میم بۆیەکەی لابدە لە ڕستەکەی، ڕستەکەی بخینەوە دەبتە نامەکە هات. ڕستەکە واتای تێک ناچی، مادام واتای تێک نەچوو دەکا میم، تا، یا، مان، تان، یان، ئەو شەش جێناوە لکاوە ئەرکی چییە؟ ئەرکی تەواوکەری بە یاریدەیە، نامەکەش ناوە تاکە ناسراوە گشتییە ئەرکی لێرە بکەرە. یان دەڵێ چی؟ پارەکەم لێ کەوت. پارەکە لە کێ کەوتیە؟ لە من کەوتیە. پارەکە لە من کەوتیە. کەواتە من ئیشم چیە لەو ڕستەیەی ئەرکم تەواوکەری بە یاریدەیە، لێیەکەش چیە؟ ئامرازی پەیوەندیە. ئەوە ئامرازی پەیوەندیە، ئەوەشیان تەواوکەری بە یاریدەیە. باش داواکاریەکی دەکا دەڵێ ئەگەر پارەکەی لا ببەم ئاگدار بن لەو ڕستەی جێناوە لکاوەک دەرنەکەوتووە ئەرچی لە بۆ بکەر دەگەڕێتەوە لێرە چێ بکەرە پارەکە بکەرە پارەکە بکەرە بەڵام لە برۆی کارەکەمان ڕابردووی تێنەپەڕە جێناولکاوەکمان لە کۆتایی کارەکەی ئەویش کۆمەڵەی بەتاڵە کەسی سێیەمی تاکە ئەو ڕستەی ئەگەر بکەینە ڕانەبردووی ڕاگەیاندن ئاگدار بن ڕستە گۆڕینیش لێرەش دێتەوە پارەکەم لێکەوت بیکەینە ڕانەبردوو دەبتە پارەکەم لێ دەکەوێت. ئاگەدار بن لەبەرئەوەی کارەکەمان تێنەپەڕە تێنەپەڕە بەس بکەرەکە دەگۆڕێتن ئاگەدار بە جێناوی لکاوی تەواوکەری بایەردە ناگۆڕێ بەڵام ئەگەر تێپەڕ بایە هەم بکەرەکە و هەم تەواوکەری بایەردەکە شوێنیشیان دەگۆڕا یان هەواڵەکەیان پێگەیشت هەواڵەکەیان پێگەیشت هەواڵەکە بە چێ گەیشت بەوان گەیشت بە ئەوان گەیشتە پێیەکە ئامرازی پەیوەندیە یانەکەش ئەرکی تەواوکەری بایەردەیە و هەواڵەکەش ئەرکی چیە هەواڵەکە ئەرکی بکەرە. جێناولکاوە چ هەیە کۆمەڵی بەتاڵە لە بۆ چێ دەگەڕێتەوە لە بۆ هەواڵەکەی دەگەڕێتەوە بەڵام دەرنەکەوتە زۆر باش ئەوە ئەگەر ڕابردوو یان ڕانەبردووی تێنەپەڕبی بەڵام تێبینیەکمان هەیە دەڵێ ئەگەر مەسەلەن نامەکەم بۆ هات نامەکەم بۆ هات ئەگەر نامەکەی لا ببەین ئەو نامەی لا ببەین کە بکەرەکەیە باشە بکەرەکەی لا ببەین تەواوکەری بایەتەکە دەچێتە چێ جێناوی کاوی تەواوکەری بایەت دەستنە چێ دەڵێ دەستنە دوای ئامرازی پەیوەندی دەبتە بۆم هات یان پارەکەم لێ کەوت ها لەو ڕستەی پارەکەم لێ کەوت ئەگەر پارەکەی لا ببەین دەبێتە چی لێم کەوت جێناوی کاوی تەواوکەری بایەت دەچوو چێ چوە دوای ئامرازی پەیوەندی باشە دەچێتە چی تەواوکەری بایەتەکە دەستە دوای ئامرازی پەیوەندی پارەکە لا دەچیتن تەواوکەری بایەتەکەش دەچێتە دوای ئامرازی پەیوەندی ئەوە سەبارەت بە خاڵی یەکەم باش خاڵی دووەم دەڵێ ئەگەر کاری ڕستەکە ڕانەبردووی تێپەڕ بی ڕانەبردوو تێپەڕیش بی ڕانەبردوو یاسات هەیە دە کۆڕەجی کار بۆ جێناوی بکە دە ڕەجی کار جێناوی بکە جێناولکاوەکە چ کۆمەڵە بەکاردێ کۆمەڵەی سێم میمی نیتون کۆمەڵەی ئات و ئێت و نون ئەوە دەستنە چی هەردەم دەستنە دوای ڕەجی کار کۆمەڵەی سێیەم هەمیشە دەچنە دوای ڕێکار، هەمیشە ئەرکیان چیە؟ بکەرە. نمونە چی دایتەمە؟ دەڵێ ئەگەر ڕانەبردووی تێپەڕ بوو، کۆمەڵەی یەکەم میممان تێتانی یان دەبنە تەواوکەری بایەردا. دەچنە دوای ناوێک ناوەکە بەرکارە. باشە؟ لەبەرئەوەی تێپەڕە، ڕانەبردووەکەمان تێپەڕە، ناوەکە بەرکارە نابتە بکەر لەبەر چ؟ لەبەرئەوەی کۆمەڵەی سێیەم بکەرە نەک ناوەکە. باش دیوانەکانم بۆ چاپ دەکات یانی ئەو ئەو ئاتەکە دیوانەکان بۆ کێ چاپ دەکا؟ بۆ من. ئەو میمە ئەرکی چییە؟ تەواوکەری بە یاریدەیە. ئەدی دیوانەکان ئەرکی چییە؟ دەڵێ ناوە کۆیە ناسراوە ئەرکی بەرکارە. دیوانەکان بەرکارە و ئەویش ئاتەکەش بکەرە. ئەدی بۆیەکە چییە؟ بۆیەکەش ئامرازی پەیوەندییە. باشە؟ یان دەڵێ چ؟ نمونەکی تر نامەکەت لێ وەردەگرێت. کێ لە کێ وەردەگرێت؟ ئەو نامەکە لە تۆ وەردەگرێت. یەتەکە بکەرە و تاکەش تەواوکەری بەیاردەیە، لێیەکەش ئامرازی پەیوەندییە، نامەکەش ئەرکی بەرکارە. دەڵێ ئەگەر نامەکەی لە ڕستەکەی لابدەین، نامەکەی لابدەین تاکە دەچێتە کێ؟ دەڵێ دەچێتە دوای ئامرازی پەیوەندی دەبتە چی؟ لێت وەردەگرێت. باش یان نمونەکی تر دەرێ قەڵەمەکەم لێ دەبات قەڵەمەکەم لێ دەبات ئاتەکە بکەرە یعنی ئەو قەڵەمەکە لە چێ دەبات لە من دەبات منیش تەواوکەری بە یاریدەمە لێیەکەش ئامرازی پەیوەندیە باشە قەڵەمەکەش ئەرکی بەرکارە داواکاریەکی دەکا یان تێبینیەکمان هەیە دەرێ ئەگەر قەڵەمەکەی لا ببەین میمەکە وەکو تەواوکەری بەیار دەچێتە چێ دەڵێ دەچێتە دوای ئامراز پەیوەندی دەبتە لێم دەبات باشە یان دیوانەکانم بۆ چاپ دەکات ئەگەر دیوانەکان لا ببەین میمەکە دەچێتە چێ دەبتە بۆم چاپ دەکات چوە چێ دوای ئامرازی پەیوەندی ئەوە سەبارەت بە خاڵی دووەم کە ڕانەبردووی تێپەڕە خاڵی سێیەم هەمانە دەڵێ ئەگەر کاری ڕستەکە داخوازی تێپەڕ بی کاری ڕستەکەمان چ بی داخوازیەکی تێپەڕ بی یاسای داخوازی تێیە ب کۆڕەجی کار کۆ جێناوی لکاو چەند جێناومان هەیە دوو ئه و نون ئەهەکە بۆ کەسی دووەمی تاکە و بکەرە و نونەکەش بۆ کەسی دووەمی کۆیە و هەردەم ئەو دووە دەبنە بکەر باشە دەڵێ لەگە داخوازی تێپەڕ دیسان کۆمەڵەی یەکەم بەس ئاگادار قوتابیان لێرەش لەگە داخوازی چار جێناوی لکاو بەکاردێ کۆمەڵەی یەکەم میممان ییان تئوتان وەرناگری لە بابەتی پێشوش باسمان کرد لەوانەی بەرکاری دیسان لە داخوازی تێپەڕ لەوێندەرێش بەس لێرە داخوازی تێپەڕ و تێنەپەڕ بەکاردێ لە هەردوو حالەتی ت و تان نابنە بەرکار بە هیچ شێوازێک. کۆمەڵەی یەکەم لە داخوازی تێپەڕ دەستە دوای ناوێک، ناوەکە ئەرکی چیە؟ بەرکارە. باشە؟ تەمشا. دەڵێ گۆڤارەکەم بۆ بهێنە. یانی تۆ، تۆ بکەری، گۆڤارەکە بۆ من بهێنە. بۆ من. بۆیەکە ئامراز پەیوەندی دەچێتە کێ؟ دەچێتە پێش من. من دەکاتە تەواوکەری بە یاریدە. ئەگەر نەتزانی میم و بۆیەکەی لابە، ڕستەکەی بخوێنەوە، دەبتە گۆڤارەکە بهێنە. تەمشا. گۆڤارەکە بهێنە. ڕستەکە تێک نەچوو، میم و بۆیەکەمان لادا. کەواتە میمەکە ئەرکی چییە؟ میمەکە تەواوکەری بەیاریدەیە، بۆیەکەش ئامراز پەیوەندییە، بزوێنە کورتەکەی کۆتاییش جێناوی لکاوە بۆ کەسی دووەمی تاک و ئەرکی بکەرە. بهێنە لە چ ڕێژەکدایە؟ کاری داخوازییە و بۆ کەسی دووەمی تاکە. یان نمونەکی تر دەڵێ داڕشتنەکەم بۆ بخوێنەوە یانی تۆ ئەو ئەها بزوێنە کورتەی کۆتایی بکەرە تۆ داڕشتنەکە بۆ من بخوێنەوە بۆ من من ئیشم چییە تەواوکەری بە یاریدەمە لەبەر چ لە برۆی ئامرازی پەیوەندیم لەگەڵ داڕشتنەکەش ئەرکی بەرکارە یان هەواڵەکەیان پێ بڵێ تۆ هەواڵەکە بە ئەوان بڵێ لێرە بکەرەکەی دەرنەکەوتووە ئاگدار بە لە داخوازی دەکرێ بکەر بۆ کەسی دووەمی تاک لەوانەی سێیەم باسمان کرد دەرنەکەوێ ئەگەر ڕەنگی کارەکەمان کۆتایی بە یەکێک لە پیتە بزوێنەکان هاتبی ئەو یانەش ئەرکی تەواوکەری بە یاریدەیە باشە بەس لە بیرمان نەچی گۆتمان لە داخوازی تێپەڕ و تێنەپەڕ چار جێناوی دەبنە تەواوکەری بە یاریدە ئەوانیش میممان و ییان تو و تانی وەرناگرتن ئەوە ئەگەر داخوازی تێپەڕ بێت تێبینیەکی دایە دەڵێ ئەگەر بەرکاری ڕستەکەی لا ببەین واتە وشەی گۆڤارەکە لە ڕستەکەی لا بدەین باشە ڕستەکە چی لێ دێ دەبتە بۆم بهێنە بۆم بهێنە جێناوی تەواوکەری بەیاریدە چی لێ هات چووە دوای ئامرازی پەیوەندی وەکو خاڵەکانی سەرەوە هەمووی بەو شێوازەیە بۆ یەکە ئامرازی پەیوەندیە میم مان ی یانیش دەبنە تەواوکەری بەیاریدە باشە بهێنەش چ کارەکە کاری داخوازیە بزوێنە کورتەکەی کۆتاییش جێناوی لکاوە بۆ کەسی دووەمی تاک و ئەرکی بکەرە ئەوە سەبارەت بە داخوازی تێپەڕ ئاگدار بن داخوازی تێنەپەڕیشمان هەیە دەڵێ ئەگەر کاری ڕستەکە داخوازی تێنەپەڕ بوو، ئاگدار بن، ئاماژەمان پێدایە، ئەوە چەند جاریش پرسیاری لێ هاتەوە، دەڵێ ئەگەر کاری ڕستەکە داخوازی تێنەپەڕ بوو، جێناوە لکاوەکانی کۆمەڵەی یەکەم، میممان ییان، ئاگادار بە دیسان ت و تانی وەرناگری. ت و تان لە داخوازی هەم تێپەڕ هەم تێنەپەڕ نابنە تەواوکەری بەیاردا. ئەوە کۆمەڵەی یەکەم هەمیشە دەستنە چێ؟ دوای ئامرازی پەیوەندی. باشە کۆمەڵەی یەکەم دەستە چێ؟ دوای ئامرازی پەیوەندی. بۆ نمونە دەڵێ پێم بگەن، بگەن کاری داخوازیە، ئەگەدار بە ئەو نونە ئەرکی بکەرە، هەمیشە ئه و نون لە داخوازی بکەرن، پێم بگەن یعنی ئێوە بە من بگەن، بە من، ئەو میمە ئەرکی دەبتە چ؟ دەبتە تەواوکەری بە یاریدە پێیەکەش ئامرازی پەیوەندیە. پێم بگەن یان پێمان بگەن، پێی بگەن، پێیان بگەن. چویتە چێن دەرێ؟ چوتە دوای ئامراز پەیوەندی. پرسیارەکت لۆ هەیە زۆر جاران دێتەوە بە شەرع دەڵێ کەی جێناوی لکاوی تەواوکەری بە یاریدە هەمیشە دەچێتە دوای ئامرازی پەیوەندی؟ کەی نەدەستە دوای ئامرازی پەیوەندی؟ دەڵێ لەگەڵ کاری داخوازی تێنەپەڕ. لە داخوازی تێنەپەڕ ئەوە ئاماژەمان پێدایە هەمیشە جێناوی لکاوی تەواوکەری بە یاریدە دەست چێ؟ دوای ئامرازی پەیوەندی. زۆر باش ئەوە سەبارەت بە داخوازی تێنەپەڕ. سەبارەت بە خاڵی چارەم ڕابردووی تێپەڕ. ئاگادار بن ڕابردووی تێپەڕ زۆر گرنگە چ سادە بی چ ناسادە بی. لە بابەتی بەرکاریش هەر وەبوو لە ڕابردووی تێپەڕ دوو کۆمەڵە دەبنە بەرکار لەوێندەرێ. لێرەش دوو کۆمەڵە دەبنە تەواوکەری بەیاریدا. کۆمەڵەی یەکەم و دووەم. با بزانین چۆن. ئەلف، دەڵێ کۆمەڵەی یەکەم، میمان، تێتان، یان، دەبنە تەواوکەری بەیاریدە دەچنە دوای ئامرازی پەیوەندی. ئەوەش وەکو داخوازی تێنەپەڕەکەیە، بەس لە داخوازی تێنەپەڕ هیچ شوێنێکی نییە، تەنها دوای ئامرازی پەیوەندی هەیە، بەڵام لە ڕابردووی تێپەڕ دوو شوێنی هەیە. دوای ئامرازی پەیوەندیمان هەیە، ئەوە ئەگەر کۆمەڵەی یەکەم بی، ئەگەر کۆمەڵەی دووەم بی دەچنە کۆتایی کار. باشە ئێستا دەڵێت چی؟ پرسیارەکانی بۆم چاپ کرد. یەعنی ئەو پرسیارەکانی بۆ کێ چاپ کرد؟ بۆ من. کێ ئیشەکەی کردیە؟ ئەو. ئەو بکەرە. چی کردیە؟ پرسیارەکانی چاپ کردیە. پرسیارەکان ئەرکی بەرکارە. بۆ کێی چاپ کردیە؟ بۆ من. من ئیشم چیە لەو ڕستەی تەواوکەری بە یاریدەمە. چاپ کردیش کاری ڕابردووی نزیکی ڕاگەیاندنە و تێپەڕیشە. باشە پرسیارەکانی بۆم چاپ کرد. لێرە تێبینیەکمان هەیە دەڵێ ئەگەر بەرکاری ڕستەکەی لا ببەین کە دەکا پرسیارەکان بکەری ڕستەکە دەچێتە کوێ؟ لە خاڵەکانی تر دەمانگۆ تەواوکەری بە یاریدە دەچێتە کوێ؟ لێرە دەڵێن بکەرەکە دەچێتە کوێ؟ دەبتە بۆمی چاپ کرد یاکە هەر بکەرە میمەکەش تەواوکەری بە یاریدەیە بۆیەکەش ئامرازی پەیوەندیە واتە دەچێتە کوێ؟ دەڵێ بکەرەکە دەستە دوای جێناوی لکاوی تەواوکەری بە یاریدە تەمەشا نامەکەی نامەکەی بۆم نارد باشە ئەو ڕستەمان هەیە نامەکەی بۆم نارد یعنی ئەو نامەکەی بۆ من ناردیە ئەو بکەرە من تەواوکەری بە یاریدەیە چیتە چێ دوای ئامراز پەیوەندی نامەکەش بەرکارە بۆ یەکەش ئامراز پەیوەندیە بەو شێوازەی دەڵێ ئەگەر وشەی نامەکە لا ببەم یا ئەکە دەچێتە چێ ناڵی دەستە دوای ئامراز پەیوەندی دەڵێ دەچێتە دوای جێناوی لکاوی تەواوکەری بە یاریدە چی لێ دێ دەبتە بۆمی نارد یعنی ئەو بۆ منی ناردیە دیسان هەر یاکە بکەرە و میمەکەش تەواوکەری بە یاریدەی ئەوە سەبارەت بە کۆمەڵەی یەکەم لە ڕابردووی تێپەڕ ئەوە کۆمەڵەی یەکەم. کۆمەڵەی دووەم، ئاگادار بن ئەوەش خاڵێکی گرنگە، کۆمەڵەی دووەم دەبنە تەواوکەری بە یاریدە، میم نین یت نون، کۆمەڵەی بەتاڵ نون دەبنە تەواوکەری بە یاریدە، دەستە کێ؟ کۆتایی کار. پرسیار لۆ دێتەوە، کەی جێناوی لکاو وەکوو تەواوکەری بە یاریدە دەچێتە کۆتایی کار؟ هیچ خاڵەکمان نەبوو بچێتە کۆتایی کار، بەس کۆمەڵەی دووەم ئەویش لەگەڵ چ کارێکی؟ لە ڕابردووی تێپەڕ. باشە لە ڕابردووی تێپەڕ کۆمەڵەی دووەم دەبنە تەواوکەری باید دەستە کۆتایی کار بۆ نمونە پرسیارەکانی بۆ چاپ کردم ئەو پرسیارەکانی بۆ من چاپ کرد باشە ئەو جەمین بی یت بی کۆمەڵی بەتاڵەکە بی یین بی نون بی هەموان بەکاردێت ئەو پرسیارەکانی بۆ من چاپ کرد. بۆ یەکە ئامراز پەیوەندیە، جێناوی لکاوی یاکە بکەرە، پرسیارەکان ئەرکی بەرکارە، چاپ کرد، ڕابردووی نزیکی ڕاگەیاندنە، ئەو جێناوەلکاوانەش کە لە کۆتایی کارەکەینە ئەرکیان تەواوکەری بە یاریدەیە. یان هاتبووە لە وزاری وڵاتەکەیان لێ دابەش کردین. باشە وڵاتەکەیان لێ دابەش کردین. کێ لە چی دابەش کرد؟ ئەوان وڵاتەکەیان لە ئێمە دابەش کرد ئەوان بکەرن ئێمەش تەواوکەری بە یاریدەینە. چویتە چێ جێناولکاوکە کەوتۆتە کۆتایی کار لەبەر چی؟ لەبەرئەوەی کارەکەمان ڕابردووی تێپەڕ و کۆمەڵەی دووەمیش بەکارهاتیە. ئاگەدار بن قوتابیان زۆر جار لەو ڕستەی دەدا دەڵێ ئەگەر یین بگۆڕین بۆ مان بیکەینە مان بیکەینە کۆمەڵەی یەکەم ڕستەکە چی لێ دێ؟ ئۆتۆماتیکی ئەو یینە دێتەوە دوای ئامرازی پەیوەندی بۆچی؟ چونکە کارەکەمان ڕابردووی تێپەڕە بەس لە ڕابردووی تێپەڕ و حالەتەمان هەیە چی لێ دێ دەبتە وڵاتەکەیان لێمان دابەش کرد. ئاگەدار بن بەس لە ڕابردووی تێپەڕ ئەو شێوازەمان هەیە دەستە چێ دوای ئامرازی پەیوەندی وڵاتەکەیان لێمان دابەش کرد چوە چێ دوای ئامرازی پەیوەندی لێرە دەڵێ ئەگەر بەرکاری ڕستەکە لا ببەم وشەی پرسیارەکان لا ببەم بکەری ڕستەکە دەچێتە چێ دەبتە بۆی چاپ کردم. بکەری ڕستەکە دیسان وەکو خاڵەکانی تر دەڵێ دەچێتە دوای ئامرازی پەیوەندی دەبتە بۆی چاپ کردم واتە ئەو بۆ منی چاپ کردیە. ئەوە یاکە بکەرە دیسان بۆ یەکە ئامرازی پەیوەندیە میمەکەش ئەرکی تەواوکەری بەیاریدەیە دەبتە پرسیارەکانی پرسیارەکانمان لادا دەبتە بۆی چاپ کردم بەو شێوازەیە. تێبینیەکمان هەیە دەڵێ جێناوی لکاو بۆ کەسی سێیەمی تاک دەرناکەوێ لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ. ئاگەدار بن ها خانوەکەی بۆ فرۆشت کێ بۆ کوێی فرۆشت ئەو خانوەکەی بۆ ئەو فرۆشتیە چ دەرنەکەوتووە یان ئەو ڕستەی دەداتێ دەڵێ چ لەو ڕستەی دەرنەکەوتووە تەمەشای کاری ڕستەکەی دەکەین ڕابردووی تێپەڕە باشە دوو ئامرازی پەیوەندی هەیە سێ بکەری ڕستەکەش هەیە و چاریش بەرکاریش لە ڕستەکەی هەیە کەواتە چ دەرنەکەوتووە جێناوی لکا وەکو تەواوکەری بە یاریدە دەرنەکەوت یان دەڵێ چی دیاریەکەم پێ بەخشی. کێ بە کێی بەخشی؟ من دیاریەکەم بە ئەو بەخشی. کوا ئەو؟ دەرنەکەوتووە. بە چ بزانین ئەو دەرنەکەوتووە؟ لەبەرئەوەی ئامراز پەیوەندی هەیە و کارەکەشمان ڕابردووی تێپەڕە. مادام ئامراز پەیوەندی هەیە و کارەکەش ڕابردووی تێپەڕە کەواتە جێناوی تەواوکەری بە یاریدەکەمان دەرنەکەوتووە. ئەوە سەبارەت بە ڕابردووی تێپەڕ بەس لەبیرمان نەچی گۆتمان دوو کۆمەڵە بەکاردێ کۆمەڵەی یەکەم و کۆمەڵەی دووەم بەکاردێ. تەمشا نمونەشی تریش بینینەوە. دەڵێ کۆترەکەی بۆ گرتم ئەو شێوازە شاتەوە لەو زاری کۆترەکەی بۆ گرتم ئەگە تێبینی بکەن یاکە بکەرە یعنی ئاو کۆترەکەی بۆ من گرتیە میمەکەش تەواوکەری بە یاریدەیە لەبەر چ تەواوکەری بە یاریدە لە بەرەوەی ئامراز پەیوەندیمان هەیە و باشە دەڵێ ئەگەر ئایا دەتوانین پرسیارێکی دروستکەین لەو ڕستەی ئایا دەتوانین میم لە شوێنێکی تر دابنین هەمان ئەرکی هەبی هەر تەواوکەری بە یاری دەبی لەبەرئەوەی گرت ڕابردووی تێپەڕە، دەری بەڵێ دەتوانین، دەچێتە دوای ئامرازی پەیوەندی. دەبتە چی؟ کۆترەکەی بۆم گرت. چووە کێ؟ دوای ئامرازی پەیوەندی. یانی لە هەردوو شوێنان هەم لە کۆتایی کار و هەم لە دوای ئامرازی پەیوەندیش میمەکە ئەرکی تەواوکەری بە یاریدەیە. ئەوە سەبارەت بە خاڵی ڕابردووی تێپەڕ. خاڵێکی ترمان هەیە. دەڵێ ئەگەر کاری ڕستەکە ڕابردوو و ڕانەبردووی بکەر نادیار بوو. باشە؟ ڕابردوو، ڕانەبردووی بکەر نادیار. بکەر نادیار پێشتری خیندیتت. ئەگەر ڕابردووی بکەر نادیار بی نزیک بی دەڵێین ڕەگی کار کۆ ڕا. ڕەگی کار کۆ ڕا. ئەگەر ڕانەبردوویش بی دە کۆ ڕەگی کار کۆ ڕێ. مەسەلەن نووسین دەبتە نووسرا، فرۆشتن دەبتە فرۆشرا. بۆ نمونە دەڵێ دەفتەرەکەم لێ ستێنرا. دەفتەرەکە لە کێ ستێنرایە؟ لە من. باشە؟ یان دەڵێ خانووەکەم بۆ فرۆشرا. خانووەکەم بۆ فرۆشرا. ئەگەر میم و بۆیەکەی لابەین لە ڕستەکەی دەبتە خانووەکە فرۆشرا. ڕستەکە واتای تێک نەچوو. مادام تێک نەچوو دەکە ئەو میمە ئەرکی تەواوکەری بە یاریدەیە. باشە؟ بۆیەکە ئامرازی پەیوەندییە. فرۆشراش ڕابردووی نزیکی بکەر نادیارە. ڕابردووی نزیکی ڕاگەیاندنە و بکەر نادیارش. دەڵێ ئەگەر خانووەکەی لا ببەین، ئاگەدار بن خانووەکە لێرە ئەرکی چیە؟ ئەرکی جێگری بکەرە. لەبەرئەوەی بکەر نادیارە. دەفتەرەکەم لێ ستێنرا، دەفتەرەکە جێگری بکەرە. ئەوە ئاماژەمان پێدایە. ئەوانە کۆمەڵەی یەکەم ئەرکیان تەواوکەری بەیاردەیە. لێ یەکەش ئامرازی پەیوەندییە. ستێنراش ڕابردووی نزیکی ڕاگەیاندنە و بکەر نادیارشە. دەڵێ ئەگەر دەفتەرەکەی لاببەم، جێناویلکاوی وەکو تەواوکەری بەیاریدە دەچێتە کێ؟ دەڵێ دەچێتە دوای ئامرازی پەیوەندی، دەبتە لێم ستێنرا، باشە؟ یان بۆم فرۆشرا، چووە کێ جێناولکاوەکە چووە دوای ئامرازی پەیوەندی، ئەوە ئەگەر ڕابردوو بی. ئەگەر ڕانەبردووی بکەر نادیار بی، ئەو ڕستەی بکەینە ڕانەبردوو، خانووەکەم بۆ فرۆشرا، بکەینە ڕانەبردوو دەبتە خانووەکەم بۆ دەفرۆشرێ. بکەرەکە دیار نییە کە چێ کارەکەی ئەنجام دەدا. خانووەکە بۆ چێ دەفرۆشرێ؟ بۆ من. میم تەواوکەری بە یاریدەیە. بۆ یەکە ئامرازی پەیوەندیە. دەفرۆشرێش ڕانەبردووی ڕاگەیاندنە و بکەر نادیارە. خانووەکەش ئەرکی چییە؟ جێگری بکەرە. دەڵێ ئەگەر خانووەکەی لاببەین، میمەکە دەچێتە چێ؟ خانووەکەی لاببە، دەبتە بۆم دەفرۆشرێ. یان دەفتەرەکەم لێ دەسێندرێ. ئەگەر دەفتەرەکەی لاببەم دەبتە لێم دەسێندرێ. چووە چێ جێناولکاوکە وەکو تەواوکەری بەیاریدە دەڵێ دەچێتە دوای ئامرازی پەیوەندی. زۆر باشە. لێرە نمونەکمان هەیە چەند جارێک لە وزاری هاتەوە هەندێک جار سێ جێناویلکاو دێ دوانیان لە ناو کاری ڕستەکە یەکیان لە دەرەوەی کارەکەیە. بۆ نمونە زۆر جار تەڵەبە کێشەی هەیە لەو پرسیارەی دەینێرێت بۆم زۆر جار پرسیار هاتەوە دەڵێ یا و میم ئەرکیان چیە دەینێرێت بۆم کێ کێی دەنێرێت ئەگەر تێبینی بکەین لەناو کاری ڕستەکەی دوو جێناومان هەیە مادام دوو جێناو لەناو کاری ڕستەکەی هەیە ئەوە دەبێتە بابەتی بەرکاری یەکیان بکەرە یەکیان بەرکارە لەبەرئەوەی کاری ڕستەکە ڕانەبردووە باشە دەینێرێت هەر بیکە نەرێ دەزانی ناینێرێت مادام بە نای کرا نەرێ ئەوە کۆمەڵەی یەکەمەکە بەرکارە کە یاکەیە یەتەکەش کۆمەڵەی سێمە کۆمەڵەی سێم هەمیشە بکەرە بۆم بۆ کێ بۆ من من ئەرکم چیە لێرە تەواوکەری بە یاریدەمە یاکە بەرکارە و یەتەکەش بکەرە و میمەکەش ئەرکی تەواوکەری بە یاریدەیە ئەوە سەبارەت بەو پرسیارێ زۆر باشە پرسیار چەند پرسیارەکمان هەیە بە شەرعیات دێنەوە ئەو پرسیارانەش ڕوون کەینەوە دەڵێ کەی جێناوی کاوی تەواوکەری بایەت دەستە دوای ئامرازی پەیوەندی ئەگەر گۆتی هەمیشە دەستە دوای ئامرازی پەیوەندی ئەوە دەڵێ لە داخوازی تێنەپەڕ بەڵام ئەگەر داخوازی تێنەپەڕی نەدابوو لە ڕابردووی تێپەڕیش ئەوە دیسانەکە دەچێتە دوای ئامرازی پەیوەندی بەڵام هەتا داخوازی تێنەپەڕ هەبی ڕابردووی تێپەڕ هەڵنابژێری زۆر باش بۆ نمونە پرسیارەکانی بۆم چاپ کرد ئەو پرسیارەکانی بۆ کێ چاپ کردیە؟ بۆ من. ئەو بکەرە و منیش تەواوکەری بەیاریدەمە. پرسیارێشتر، کەی جێناوی کاوی تەواوکەری بەیاریدە پێشتریش باسم کرد، دەچێت بۆ کەسی سێیەمی تاک دەرناکەوێ. کەی نێ دەرناکەوێ؟ دیسان دەڵێ لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ جێناوی لکا وەکو تەواوکەری بەیاریدە لە کەسی سێیەمی تاک دەرناکەوێ. پرسیارەکانی بۆ چاپ کرد یەعنی ئەو، ئەو، پرسیارەکانی بۆ کێ چاپ کرد؟ بۆ ئەو. تەواوکەری بایەردەکە کوا؟ دەرنەکەوتووە لەبەر چ؟ کارەکەمان ڕابردووی تێپەڕە، تەواوکەری بایەردەکە سێیەمی تاک لە ڕابردووی تێپەڕ دەرناکەوێ. پرسیارێکی تریشمان هەیە، کۆمەڵەی دووەمی دایتە من، میم ین یت نون کۆمەڵەی بەتاڵ نون، دەڵێ کەی نی ئەوانە دەبنە تەواوکەری بایەردە یان لەگەڵ چ کارەک بەکاردێن؟ دەڵێ لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ ئەوە کۆمەڵەی دووەم دەبنە تەواوکەری بایەردە و گۆتمان دەچنە چێش؟ دەچنە کۆتایی کار. ئاخر پرسیاریش دەڵێ چ کاتێک جێناوی کاری تەواوکەری بایەت دەچێتە کۆتایی کار؟ ئەوە دەڵێ کۆمەڵەی دووەم میمی یتون کۆمەڵەی بەتاڵون دەبنە تەواوکەری بایەردە و ئەوە نووسیتمان لەگەڵ چ کارێک لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ و دەچنە کۆتایی کاریش ئەوە سەبارەت بە بابەتی جێناوی لکە وەکو تەواوکەری بایەردە هیوادارم سوودتان لێبینی بی سوپاستان دەکەم سەرکەوتوو بن.